وەڵی مامۆستا ئێمە حەرەسین بە قورعان، ئیسە وامان لێ هاتە هەر تارمایە دینی فشێکی پێوانەی، تا ئێستا سێ حەرەسیشیە دووە، نازانین چی بکەین. لە ئێستا شتێ بێ بۆ با بکەین، مەمنونین. قوربان گیان، من چیتان بۆ بکەم؟ چاوە ڕاستەکەم تارمایی چی؟ وەڵی دوایشتی خواوەکی لە مامۆستا. وەڵی مامۆستا بە قورعان شوێنەکە وای نایە، قەوسانێ کۆنە، بەخوا ئێستا کریاسە بینایە و شت. تەرمایی ئەبینن؟ کورە ئەر وەڵا مامۆستا، تا ئێستا سێ حەرەسیەت بووە لێرە. هەر شێت بۆ شێت بووە؟ هەر شێت بووە مامۆستا، تەواو شێت بووە لێرە. تا قوربان گیان، دوو جەنابت شێت نەبیت، پێش شێت بوونت واز بێنە قوربان گیان. ئەی بەخوا مامۆستا ئیش نییە، بەخوا ئێستا چەکەوە دەستما، بەس شتێ بدین یەکسەر ناچارین فشێکی پێوەنێ. ئیشەکی پێوە مەنێ برا، چاوەڕێکە هەتا یەت بۆ گیانە دەسەنێتە قوڕگت. ئێوە بچۆرێ. یەکەی دەستی لە دەستی نایە قوڕگت، یەک فیشەک بنێ بە ناو گەڵێەوە، بینە بە قاچیەوە، هیچ نییە. وەڵی تر مامۆستا چی بکەم بە قورعان؟ وەڵی هیچتر نییە بەخوا مامۆستا. وەهمە برا شرینەکەم، وەهمە، هیچ نییە. ئەو تارماییانە خۆتان دروستیەکەن. ئەسڵ یعنی ئەگەر شتێکیش بێت چاوتان ڕەشکە و پێشکەی کردو، هیچ نییە. مامۆستا شێت ئەی ماسە، منێژم شێت بوونە، هەر حەرە شێت بووە پێ دەڵێ، یعنی تۆڵی تارمایەکە هیچ نییە. ئیسا لە بازاڕن؟ وەڵی ماسە ناو شوێنەکە ناڵێم، بزەوەی تیابێ زانی کوێ بە قورعان. لا حول ولا قوة إلا بالله. والله برا مادام وایە پێش ئەوەی شێت بی واز بێنە. ژنت هەیە؟ کورە نەوەڵە مامۆستا، جارێ 19 ساڵە. ئەی هاوا، خۆی بەم گەنجێتیە شێت بی هەر زۆر خراپە برا شرینەکەم. ئەی بەخوا مامۆستا. خوای گەورە یارمەتیتان دا برا شرینەکەم، بەڵام هەوڵدەن لە کاتی حەرەسیاتە استغفر الله بکەن، ذکر بکەن، یان ئیتفۆنێ بکەنە گوێتانەوە، گوێ لە قورئان بگرن، گوێ لە بابەتی دینی بگرن، بەڵام تەوەکولتان بەخوا هەبێت. هیچ کەسێک نە لە ئینسانەکان نە لە جنۆکە ناتوانێت زەفەرتان بێبەرێت. ليس لهم سلطان على الذين بەخوا مامۆستا وعلى ربهم يتوكلون. بەخوا مامۆستا ئەم ئیتفۆن و مۆبایلش چە قەدەغەیە، بەس ئێمە چێر بە دزیوە بەکاری دێنین بەخوا. خوای گەورە بتان پارێزێ ئینشاءالله، هیچ نابێ قوربان گیان، ئینشاءالله هیچ نابێ، خوای گەورە بتان پارێزێ یا ربی.